بەبستی کوردستان ڕۆژاوایە شاخ بە شاخی کوردستان ڕۆژاوایە گوند بە گوند و شار و دەشت و مزرامە ڕێخ بە ڕێخی کوردستان ڕۆژاوایە گەنج و پیری کوردستان گەریلایە دیسان ئەڵفڕی ڕوحیانی گەل دووبارە دەبێ لە ئاسمان من دیسان کۆرپە ملانکی دەسووتێ بۆ کەم تاوان بۆ نای دەڕووکێ دیسان بەردوودار زەیتون و بەڕوو سروشت و ماڵ و خێزانی شمجوو دادێ پابگین لاقمانەشکێن وکی ئاواتمەندا ئەبەزێن شنگەلیان فرۆژ گەلی من هەڵسا بۆ بێ کەسیوان بووی بە پشت و بیرا بۆ کچی ئەرسان وە داعش بردی تۆڵێ لە ڕەقا گەلی من گردی لەوەی شومەی گەورەی کۆبانی گەلی من ڕۆڵەی کردە قوربانی نەمانێشکەوێ هێمەی کوردستان تۆمەرکرا لە لەنوێژ و نووسان خۆشکی زڵممان کردە ناو گۆنی هەڵماندا ئەوەی یەک دەنگی و ڕوونی بۆ بچوو تێرین دەستکەوتی کوردان هاتینە شەقام بۆ خۆ پیشاندان هاتینە شەقام بۆ خۆ پیشاندان بست بەبستی کوردستان ڕۆژاوایە شاخ بە شاخی کوردستان ڕۆژاوایە گوند بە گوند و شار و دەشت و مزرامە ڕێخ بە ڕێخی کوردستان ڕۆژاوایە گەنج و پیری کوردستان گەریلایە بوون و نەبوونی کوردستانە هەواڵ زلمەی پۆتین و ئەڕێی دەنگی گەمەڵ سێبەری ڕەش و سادی داگیری کرد هات ناپرسێ لە ڕۆژاوایە چەمچەمەڵ خەونی سوڵتان سەلیمی لەسەردایە وردلا لە جەنگدا و حەرەم سەرایە سوێن بەبێ کەسی کوردستان ئەردوغان ڕامانیا خۆیە مشتی تێکدایە زەگر و سوک کەرکووک و شەنگالی شەوێ لە مشق و بەغداد و تەرەنیانەکەوێ بۆ جێتە خەڕە ئەتە تورکی گۆڕ بە گۆڕ وەکو سەگی هەرەنام بۆ ناستەوێ پێوا بوو وەکو باشوور بخاوەنە یا وەکو ڕۆژەڵا داگیری دوژمنە ئینا فەتەحنادن لە بۆ کوردستان خوێن شەر بێ ڕۆژاوات بۆ بکەین بە فەرتەنا سەگی خوێڕی دنیات کستاوە لەکێ تۆ خۆت سەگی ئەمریکای لەوێ خۆت بڵێ وەکو چیت ئەردوغان شەوێ پۆتین و شەوێ چڕامتەوێ شەڕی پەکە کرد لە باکوورگەی بەکوێ هەرتی وەکو کەتێ چەقیوی تا دووگێ دیکەی زلە هەم دەمەدڕێنێ هەم لەگەڵ خۆت لێ بێتە گۆڕ عوسمانی لەگەڵ خۆت لێ بێتە گۆڕ عوسمانی